وەک بەشێکی زۆری سێکتەرەکانی دیکە، حکومەتی هەرێمی کوردستان نەیتوانی وەبەرهەمی ئاژەڵ بکاتە پایەیەکی دیکەی دەستخستنی سەرچاوەیەکی داهات بۆ خەزێنەی حکومەت. لێپرسراوی ستافی تەندروستی کوشتارگەی نوێی سلێمانی ئاماژە بوو ئەوە دەکات لە تەواوی هەرێمی کوردستان تەنها سێ کوشتارگە بە تەواوی ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ دەکەن و ئەوانی دیکە بە شێوەیەکی لاوەکی میکانیزمەکانی سەلامەتی خۆراک پەیڕەو دەکەن. وتیشی ئەو سێ کوشتارگەی لە ئێستادا لە ڕووی تەندروستیەوە لە ئاستێکی باشدان، تا ئێستا نەیانتوانیوە سوود لە تەواوی بەرهەمەکانی ئاژەڵ وەربگرن کە دەتوانرێت پێستەکەی بۆ دروستکردنی جلوبەرگ و بەشێک لە بەرهەمە ئاژەڵیەکانی دیکە بۆ بەرهەمهێنانی دەرمان بەکاربهێنن لە ڕێگەی دامەزراندنی کارگەی پیشەسازی تایبەت. ئەم سێ کوشتارگەی کە لە هەرێمی کوردستانە لە ڕووی ئابوریەوە نەمانتوانیوە مافی خۆی پێبدەین، وەکو پێویست سوودی لێ ببینین لەبەرەوەی کوشتارگەکان لە جیهاندا جگەلەوەی کە بە یەکێک لە پایە گرنگەکانی بڕبڕی ئابووری دائەنرێت شوێ بەشێکی زۆر لەو خامانەی کە لە پیشەسازیەکانە بەکارهێنرێت لەناو کوشتارگەدا لە کۆتایی بەرهەمی کوشتارگەیە کە بۆ خواردن ناشێەوە بەشێکە بۆ خواردن سوودی لێ بینرێت وەکو خامێک لە پیشەسازیە جۆر بە جۆرەکانە. بەڵام بەداخەوە لە کوردستانە بە شێوەیەکی گونجاو نەیانتوانیوە سوود لەم بەرهەمانە ببینن کە بۆ خواردن ناشێ. بۆ یەکەم جارە بازرگانێکی شاری سلێمانی سەردانی کوشتارگەی نوێی سلێمانی دەکات و بڕیارە گەدەی ئاژەڵەکان کە بە هەزار لۆغانە ناسراوە ڕەوانەی وڵاتانی پاکستان و چین بکات. بەڵام بەپی زانیاریەکانی پەیام، یەکێک لە گرفتە سەرەکیەکانی بەردەم ئەو کارە وڵاتی ئێرانە کە تا ئێستا ڕەزامەندی نیشان نەداوە خاکی وڵاتەکەی بۆ هەناردەکردنی ئەو گۆشتەی هەرێم بۆ وڵاتانی ڕۆژهەڵاتی نزیک بەکاربهێنرێت. ئابووری ناسێکیش پێی وایە بۆ ئەوەی بتوانرێت بەرهەمی ناوخۆ ببێتە جێگرەوەیەکی بەرهەمی هاوردا، دەبێت حکومەت بە شێوەیەکی ڕاستەوخۆ هاوکاری پێشکەش بە بازرگانە ناوخۆییەکان بکات. گەر بە نمونە بێنینەوە دوو ئەنزیممان هەیە ئێمە پێپسین فێبرین، ئەمانە بەکارەهێنرێتە وەکو سەرچاوەیەک بۆ دروستکردنی پیشەسازی دەرمان. زۆر جۆریکەی هەیە، ناوسکی ئاژەڵی بچووک بۆ داوی مەسەلەن نەشتەرگەری بەکارەهێنرێت، ڕەنین ئەنزیمێکە لە پیشەسازی سیپیایی و بەرهەمە سیپیاییەکانە بەکارەهێنرێت، پێستە و خوریەکەی لە مەسەلەن مافور و جلوبەرگ و بەرهەمی ئەمانەیە بەکارەهێنرێت، مەسەلەن ئێسکەکەی لە دروستکردنی قۆپچە و ئەکسسواراتە بەکارەهێنرێت، پێستەکەی مەسەلەن لە پیشەسازی بۆ نمونە قایش و پێڵاو و ئەمانەیە بەکارەهێنرێتەوە. ئەمە جگەلەوەی کە بەرهەمەکانی دیکەی وەکو خۆراک و هۆرمۆنی ئاژەڵی بەکەتوانین سوودی لێ ببینیت و لێی دروست بکرێت. گرنگیدان بە باڵین گۆشت و بەرهەمێنانی گۆشت ڕۆڵێکی سەرەکی لە دابینکردنی پێداویستی بەرهەمی ناوخۆیی بۆی بتوانین منافەسەی بەرهەمی دەرهی پێبکرێت، پێداویستی تاکانی کۆمەڵگە ڕۆژانی پێبکرێتەوە، جگە لە گۆشتەکە ئەتوانێت سوود لە بەرهەمەکانی کەی وەربگرێ، وەک شیر بە هەمان شێوە پێستەکەشی بتوانێت لەو ڕێگەیەوە پێداویستیەکانی ڕۆژان دابین بکرێ، بتوانێت ئەم ئینتاجی کە با هەیە زیاتر و زیاد کرێ هەناردەی وڵاتانی دەرەوەی بکرێ، بۆی بتوانرێ جاری کە بەرهەمی ناوخۆیی ڕوو لە زیادبوون ڕوو لە هەڵکشان بکە. ئەمە بەو ڕێگەی ئەبێت کەوا پێویستە دەوڵەت خۆی دعمی ئەم جۆرە پرۆژانە بکە، ئەم لەوەڕگانە بکە، بە هەمان شێوە هەوڵی فراوانکردنی ئەم جۆرە بەرهەمانە بدرێ بۆی بتوانین منافەسەی کاڵاو کەلوپەلی دەرەکی پێبکرین. هۆکارێکی سەرەکی هەناردەنەکردنی بەرهەمەکانی ناوخۆ بۆ وڵاتانی دەرەوە بۆ نەبوونی هاوکاری حکومەت بۆ بازرگانەکان و باجی گومرگی دەگەڕێتەوە. سەرەڕای بوونی قۆرەکاری بازاڕ بۆ چەند گرووپێکی ناو دوو حیزبی دەسەڵات و پاوەندخوازی بازرگانە سیاسیەکان. هوشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، شارە زۆر.